فەرمانبەرانی گرێبەستی بەشێک لە فەرمانگەکانی هەڵەبجا گرتبوونەوە و داوایان کرد بکرێن بە میشایی بۆ مەبەستاش بایکۆتی دەوامیان ڕاگەیاند. دەژڵێن ناچنەوە سەر کارەکانیان تا حکومات بڕیاری بە میشایی بوونیان دەدات. نیەکە من خۆم 13 ساڵم، ڕەفیقەکانم 11 ساڵە، هەمانە 6 ساڵە لەوێ گرێبەست نیە. مێژ هاتووین داوای حەقی خۆمانەکەی وەزەفی گرێبەستی با بڵێم محافظەی هەڵەبجە. ئێمە لە هەموو دایرەکانە گرێبەستێکی زۆر زۆرەیە. ئێمە وەکو شارەوانی ئێستا تەقریبان 260 مۆزەفین، 260ەکە 130 گرێبەستە. ئێمە تیامانایە ئەوە بۆ 17-18 ساڵە کاتی. ئێستا من خۆم وەکو خۆم ئەوە 13 ساڵە کاتی. وەڵای ئێمە بایکۆت ئەکەین، تەواو ناچینەوە بۆ دەوام. من وەکو خۆم نزیکی 11 ساڵ و 5 مانگە گرێبەستم تا ئەم دەقە لە هەموو مافێکی دا ئیجازەی دایکایەتی و هەموو ئیجازەیەک بێبەشین هەموو فەرمانبەرانی گرێبەست و ئەمەی کۆبووینەتەوە تەنها فەرمانبەرانی شارەوانی نین، سەرجەم وەزارەتەکانی تریشی تایە. ئێمە داواکارین حکومەت ئیتر بەس بێ تا ئێرە بەس بێ، هیچ نەبێ ئەوەنە مافمان بیاتێ کە بمان کاتە هەمیشەیی کە هیچ ئەرکێک دروست ناکەین بگرە بودجەیەکی زۆریشیان بۆ ئەگەڕێتەوە. دوای مامۆستایانی وانەبێش فەرمانبەرانی گرێبەستی ژاتنە سەر شەقام و داوای مافەکانیان دەکەن. وەک خۆیان دەڵێن فەرمانبەرە زیاتر لە 15 ساڵە گرێبەستە و نەکراوە بە هەمیشەیی. ئێمە بڕیارمان داوە چیتر ئامادە نین بڕۆینەوە ناو فەرمانگەکانمان داوامی خۆمان بکەین. لەم دەقەوە بایکۆت ڕادەکێنی بە ناوی سەرجەم فەرمانبەرانی گرێبەستی هەڵەبجەوە حتا ئەو کاتەی ئەکرێن بە هەمیشەیی. بە هیچ بەڵێنێکی کە ڕازی نابین جگە لە بە هەمیشەیی بوونمان. ئێمە ئیتر هیچ سەبر و تەحملێکمان نەماوە. چاوەڕێی ئەوە یەکەن حکومەتی هەرێم بڕیارێکی دڵنیاکەرەوەیمان بۆ بدات. مانگێکە دوو مانگە ساڵێکی کە دوو ساڵی کەی پێ بچێ ئێمە ناڕۆینەوە ناو فەرمانگەکان هەتا نەکرێن بە هەمیشەیی. بەپێی ئامارەکان لە هەرێمی کوردستان 25,000 فەرمانبەری گرێبەستن و 14,000یان تەنیا لە وەزارەتی شارەوانی داوام دەکەن. لە پارێزگای هەڵەبجاش 550 فەرمانبەری گرێبەستن کە 130 کەسیان لە سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە داوام دەکەن. بە بایکۆتی فەرمانبەرانی گرێبەستیش کێشە و گرفت دەکەوێتە ڕایکردنی کارەکانی فەرمانگەکانی حکومەت. وەک خۆشیان دەڵێن ئەگەر حکومەت وەڵامی داواکانیان نداتەوە ڕۆژانی ئایندا درێژە بە ناڕەزایی دەدەن. سامان فتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.